شوفي ميني باسكاني أنقراني نگران لا بكيجي باشكوت كردنى حكمت. کەی ەکەمجار بەکەمکردنەوەی هێڵەکانی گواستنەوەی دام و دەستگا حۆکمیەکان دەستی پێکرد ئەماش دەبێتە هۆی بێکاربوونی نیوەی زیاتری شفێرەکان ئەوە نیگەران و لە پشتی پاسەکانیان نوسیویانە تکایە پیشەکەم لێت تێک مەدەن یوسف سی65 ساڵە شفێری دەکات و لەم ڕێگێوە بژێوی ژیانی ماڵ و منداڵی پیداد دەکات و نیگەرانە بۆ داهتووی رجەم شفێرەکان و دەڵێت ئێمە سرە ڕایەوەی خزمەت دەکەین هاوکارێکی باشیشی بۆ کەمکردنەوەی ترافی. تمم بابام دابندەن 20 500 سا ئەم کارە دەکەم دااتی ژیانم لە سەم کارەیە ئەم ریارری کاریریی زۆرخراپاب لەسەر بژەویش ژیانمان دەبێت کارێکی دیکەم نیە و سێ منداڵم هەیە هەر من نیم سزمەم شوفێلەکان بێکار دەبن و زیانم پێدەگات ئێمە قازان بۆ حکوومەت و بۆ خەڵکیش هەیە ئەنقەرە شارێکی پرە لە فەرمانبەرولانی کەم زیگە یەک ملیونونی و فەرمانبەر لاانقرە هەیە، ئەمەش لە تااقەتی مێترۆ و پاسەکانداە و توانای گواستنەوەیان نابێت، بۆ یە بریارەکە قورسایی دەخاتە سەر سرجە هیلەکانی گواستنەوە و ئێمەش. ئێمە باش دەدەین بە حکوومەت و دوو ڕۆژارێک سوتەمەنی دەکرین بۆ قازانتمان هەیە بیان. باگشتی لە سەرتااسری تورکیا 5 میلیۆن و 549 فەرمانبەر هەیە بۆ گواستنەوەی ڕۆژانەی ئەم فەرمانبەرانە ١ دهزار مینی پاس سەرخان کراوە بە مەبستی هااتتو چۆ پێێکردنی، ڕارەکەی حکوومتی تورکیا کاریگەری لە سەرژیانی سرجەم فەرمانبەران و شۆفێران دەبێت سکرێری گشتی سندیکای شۆفەرانی ئاقرا، ڕیارەکە بەهااڵە دەزانێت و لەو بواایەدایە زیانی زیاتر دەبێت لە قازانچ ب قراران sonra bizim ێسنەف ئفلاسنیشینەگەل gelecek. دوایم ڕیارامووش فێرا ماای پوش دەبن لەبەرەوەی هەمووی قەرزاری باحن و دواتر ناتوانن قرزەکانن بدەنەوە. لە ئە قەرە زیاتر لە ه پسی گواستنەوەمان هەیە و ش هزار تایبەتە بە فەرمانبی دا مودک حکومیەکان لە ڕاستیدا پاسەکانی گواستنەوەی ئیسراافنین بەڵکو و یارمی دەچی باشن بۆ کەمتر بەکارانی ئۆتۆمبینی کەسی لە پاسێکدابی کەس دەگوازینەوە گەر پاسەکان نمیێنم فەرمەبلاانە سیارەکانیان دێنە سەر شقامەکان. ە کاری مەکەمکردنەوەی ئیسافە نەکباررگلانی. تورکیا باکووری کوردستان نزیکەی ١١زار ئۆتمۆبیلی خزمەت گوزاری بۆ دام ودەزگا حکومیەکان هەیە و لەم ڕێگەەوە کارمەندەکان دەگوازنەوە، وا تا ١ ده شفێر لەم ڕێگەوە بژێوی ژیان دابین دەکەن و لە هەمان کاتیشدا پێ داهاتی خۆیان دەدەن بە حکوەت وەکو و باچ بەڵام پاکجی پاشەکەوتکردن نیوەی زیاتری ئەم شوفێرانە بێکاردەکات. ئەفسان شامحەمەدی کوردستان ٢وتوار آنکارە.